اشتريها ام برادر اشتري ولا جمال دەکەی خەڵات ببەخشێتە براوەی دووەم براوەی دووەم عەزیز چۆمانی خۆی لێرە یادی نەدیبێت عەزیز چۆمانی لێرە نیە خۆی برادێک کەسێک شوێن وەری دەگرێت دابەشکردنی بڕوانامەیە بەسەر لیژنەکان لیژنەی هەڵسەنگاندن کاک مهدی شەفیق جان نبود كم جايزة ليه؟ أبوش أدري على الفنجان. يا أخوة Gracias.